هەرچەندە گەنمی دەشتی هەریر گەشەیەکی باشی کردووە و وشکە ساڵی نەیتوانیوە دەستی خۆی لە ناوچەکە بوەشێنێت. بەڵام مێرووەزیان بەخشەکانی سن و چی سەڵاتە شەنەیان کردووە و مەترسی گەورە لەسەر بەرهەمی جۆتیاران پەیدا بووە. ئەمانەی وەزارەتی کشتوکاڵ خۆی سەرپەرشتی ڕشانەکە. جۆتیاران بەگلەییەوە باسلەوە دەکەن. حکوومەتی هەرێم تا ئێستا هاوکاری نەکردوون لە پێدانی دەرمان و چارەسەری پێویست بۆ لەناوبردنی سن و چی سەڵە و دەڵێن حکوومەت بایەغ بە کشتوکاڵ نادات و خەمی جۆتیارانی نییە. لە کاتێکدا تا ئێستاش پارەی گەنمی ساڵانی ڕابردوو بە جۆتیاران نەدراوەتەوە. کاریگەری زۆر دروست کردیا و سنووزی سەریا ئەو سنووزی سەریا یانی ئافاتەکی زۆر قێزەون نەبوو ناو گەنم و دانەوێت لە دەشتی حەریر. چکەوە سێمی سارە ئێمە تووشی ئەو کارە ساتابین لە ڕووی ئەو حەشەرە سنووسی سەریا لە ساخکردنەوەی گەنم جگەلەوەی کامە ئێستا سنیوی سەرەمان هەیە چێشەی سنیوی سەرەمان هەیە تەسمیلی سایل و یەکەن حکوومەتی هەرێمی کوردستان ناڵ ئەوش پارەیەک و پێویست نادات 2014 و 2015 تا ئێستا نەیداوە. گرفتێکی تری جۆتیارانی دەشتی هەریر پەیدابوونی باڵندە و چۆلەکەیەکی زۆرە. ئەو باڵندانە بە کۆمەڵ دەستنا سەردانەوێڵە و دەیخۆن. ئەمەش مەترسیەکانی سەرگەنمی ئەو ناوچەیەی زیاد کردووە. لە ڕابردوودا جۆتیاراندا هۆڵیان بووکەڵەی دەستکردیان بەکاردەهێنا بۆ دوورخستنەوەی باڵندەکان. ئێستا بەشێک لە جۆتیاران تەقەی دەستکردیان بە ئامێرێک دروست کردووە و ناوە ناوە ئامێرەکە دەنگی تەقەی لێوە دێت و بەو هۆیەوە باڵندەکان دەترسن و هەڵدێن. سەرەتای ئەوەی کە وشکە ساڵی و سنووتی سرە هاتووە بۆ سنوورەکەمان سەرەرای ئەوەش کە چێشکە هاتووە لە خۆاروی عراق ئێستا هەزمەیەکی زۆرە لەسەر دەغلودانەکان بە بیتە هۆی کەمکردنەوەی دەغلودان. هەند جوتیارانی سنوورەکەمان هەساون بە دانانی ئامێرێک کە تێچووەکەی لەسەر ئەستۆی جوتیارە. ماگانە کۆمەڵێک مەسرەفی دێتە سەر کە پێی ئەگوترێ تۆقینەری چێشکە بەم ئامێرە ئێستا دەنجی هاتوانیمان چێشکەکان لە سنوورەکەی بڕەوینەوە. هیوادارین حکوومەتی هەرێم بە ئاگا بێتەوە هاوکاری جوتیاران بکات و یارمەتیدەری جوتیاران بێت چونکە ئاسایشی خۆراک لە خەتەردایە. ئیتر سوپاس. دەشتی هەریر یەکێکە لە دەشتە بەپیتەکانی هەرێمی کوردستان بۆ بەرهەمهێنانی دانەوێڵا. زیاتر لە 100,000 دۆنم زەوی هەیە و لەو ڕێژەیەش ساڵانە 75,000 دۆنم زەوی دەکرێتە دانەوێڵا. خەمساردی حکوومەت لە گرنجینەدان بە بەرهەمە ناوخۆییەکان وای کردووە. جۆتیاران سوودێکی ئەوتۆ لە پیشەکەیان نەکەن و وێڕای بەپیتی خاچی هەرێم ساڵانە چەندان دۆنم زەوی بە بەتاڵی دەمێننەوە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام دەشتی هەریر.